ڕۆژی پێنجی دەی هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی مامۆستایان دیاریکراوە بۆ بەرزڕاگرتنی پێگەی مامۆستایان لە تەواوی دونیادا، بێگومان لە هەرێمی کوردستانیش یادی ئەو ڕۆژە ئەکرێتەوە و پێگەی مامۆستایان بەرز ڕادەگیرێت. ئەمڕۆ ئێمە مامۆستایەکمان لایە کە گفتوگۆ دەکەین سەبارەت بە ڕۆژی جیهانی مامۆستایان، بەڵام چیرۆکی ئەم مامۆستایە کە خاوەن پێداویستی تایبەتە چیرۆکێکی جیاوازی هەیە، مامۆستایەکی بوێرە و توانیوێتی خاوەن پێداویستی تایبەتەکەی و توانیوێتی ئاستەنگەکانی ژیانی کە بەهۆی خاوەن پێداویستی تایبەتەوە تووشی بووە بیکاتە پلیکانە بۆ سەرکەوتنی و بگاتە ئەو ئامانجانەی کە خۆی ئەیەوێت و بگات بە حەزەکانی و هەر ئەوەش هۆکار بووە بۆی کە بتوانێت کە لە ئێستادا کتێبێک بنووسێت کە دواتر باسی کتێبەکەش ئەکەین. مامۆستا چنوور تۆفیقمان لایە نووسەر و مامۆستا مامۆستا سڵاوت لێبێ ئەم کاتەت باش. سڵاو لە بەڕێزتان زۆر سپاس. مامۆستا با بەوە دەست پێ بکەین سەرەتا وەکو مامۆستایەک پیرۆزباییت لێ ئەکەین لە ڕۆژی جیهانی مامۆستایانە بەڕێزیش بتوانی پیرۆزبایی خۆت بگەیەنیت و پێشمان بڵێیت پێگەی مامۆستا چییە و بە کێ ئەوترێت مامۆستا؟ زۆر سپاس بۆ کەناڵەکەتان کە لەم ڕۆیان منتان بەسەر کردەوە منیش بە هەمان شێوە پیرۆزبایی خۆم لە هەموو مامۆستایانی جیهان ئەکەم بە تایبەتی مامۆستایانی کوردستان هیوای تەندروستێکی باش بۆ هەموان ئەخوازم مامۆستا پێگەی مامۆستا بۆ کەساوترێ مامۆستا کە یەکەم جار پەروەردەکار بێ دوایی فێرکار بێ مامۆسایەکی پەروەردەکەر بێ قوتابی پێ بگەیەنێت پیشەی مامۆسایەتی پیشەیەکی ئاسان نییە بە هەموو کەسێک ناتوانانی بوترێ مامۆستا ئەو ئەرکەی پێ بسپێرێ چونکە مامۆستا مامەڵە لەگەڵ مرۆڤ ئەکات مرۆڤیش ڕێز و خۆشەویستیەکی تایبەتی هەیە لە لای خوای گەورە پێویستە ئەو مرۆڤەی کە مامۆستا مامەڵەی لەگەڵا ئەکات بە شێوەیەکی جوان ڕێک و پێک پەروەردەی بکات مامەڵەی مامۆستا لەگەڵ مرۆڤە بە شێوەیەک ئەو مرۆڤە کە ئەبیستێ ئەخوێنێت دەنگی هەیە تێبینی هەیە هەنێ جار تەلەبەکە ڕووبەڕووی مامۆستا ئەبێتەوانێ بۆیە مامۆستا پێویستە بە هێزێکی زۆرەوانێ زۆر زۆر بەخشندە بێ بەرامبەر ئەو قوتابیە ڕێگە تاریکەکانی ژیانی بۆ ڕووناک کاتەوانێ بیگەێنێ بۆ ئامانجەی کە خۆی ئەیەوێ و پێی بگات لە تەواوی جیهانیشا هەر کەسێک کە بە خەونەکانی گەشتبێ بێگومان مامۆستا بنیاتنەری بووە بۆیە ئێمە پێویستە ئێمەی مامۆستایان لە ئاست ئەو پیشە بەرزی و شکۆی ئەو پیشەیە بین و پێش هەموو کاتێ هەوڵ بین بەرەو پێش بچین و بۆ ئەوی بتوانین خزمەت بە قوتابیە بگەێنین بیگەێنینە بۆ ئامانجەی کە خۆی هەیەتی و تاکێکی سوودبەخشی لێ دەرچێ لە کۆمەڵگەیا. زۆر باش مامۆستا چنور تا چەند پێویست دەکات لە پاڵ ئەرکەکانیدا مامۆستا ڕێنوێنی کەری قوتابیەکەی بێت یارمەتیدەری بێت بۆ ئەوەی کە ئەگەر بۆ نمونە لە دۆخێکی لەوانایە نەخوازیارا هەیە کە لەوانەیە ئەمە ئەرکی ئەو نەبێ بەڵام وەکو ئەرکە پیرۆزە لایەنە مەعنەویەکەی بتوانێت ئەم یارمەتیدەری بێت دەستگیری بێت لەم کاتانەدا تا چەند ڕۆڵی مامۆستا جەنابت بە گرنگ ئەبینی؟ لە پاڵ پیشەی مامۆستاییە پێویستە مامۆستا پزیشکی هێز و سۆزی ئەو قوتابیە بێت یعنی لە لایەنی دەروونی وەکو پزیشکێک لەگەڵ ئەو تەلەبەیە بێ ئەو تەلەبەیە متمانەی هەبێ بە مامۆستاکەی بۆی بتوانێت کە کێشەیەکی هەیە چۆن لە ماڵەوە پەنا بۆ دایک و باوکە بات پەنا بۆ مامۆستاکەی ببەرێت بۆیە مامۆستا پێویستە زۆر زۆر لە قوتابیەوە نزیک بێت تا بتوانێت کێشەکانی بۆ چارەسەر کات مەبەست لە پیشەی مامۆستایەتی هەر ئەوە نییە فێری بکەیت چونکە ئێستا کارئاسانی زۆر بووە لەوانەیە بتوانێت لە ماڵەوە خۆی فێری خوێنەواری بکات فێری هەنێ سێری ڤیدۆ بکات فێری بڵین ئەو بابەتانە ببێ کە لە ڕۆژانەیە ئەیخوێنێ لە قوتابخانەیە بەڵام مەرجی سەرەکی ئەوەیە مامۆستا پێگەیەندکار بێ یانی کەسێکی پێگەشتوو متمانە بەخۆبوو دروست بکات لە کۆمەڵگە. بەڵێ مامۆستا سنوور یەنە سەر چیرۆکی ژیانی مامۆستا چنور چۆن گەشتویت بە ئەوەی کە بگەیت بە پێگەی مامۆستایەتی ئەمانە کۆمەڵێک ئاستەنگ هاتوتە بەردەمت دواتر باسیەکەین بەڵام سەرەتا ئەمانەوێت چیرۆکی ژیانی مامۆستا چنور بزانین بە هۆی ڕووداوێکەوە مامۆستا چنور ئەبێتە خاوەن پێداویستی تایبەت. بەڵێ من لە 23 نوێ 87 بەهۆی تەقەی خۆشیەوانە فیشەکم بەرکەوت ئەو کاتە لەگەڵ هاوڕێکانم لە ماڵی خۆمانە یاریمان کرد تەمەنم چوار ساڵ بوو بۆیە ئەو فیشەکەوە تر قاچم لە دەزا ئیتر بۆ شێوەیە مامەوە هەتاوەکو تەمەنم بوو بە دە ساڵ ئەو کاتە من چکا تەندروستیم باش نەبوو هەوڵی ئەوم نایە بچمە قوتابخانە تا تەندروستیم بەرەو باشی ڕۆژ ئەو کاتە بڕیاریان نا لە ڕێگەی ماڵەوە و کەسوکارم کە من بچمە قوتابخانە و بە خۆشحاڵیەوە هەموو قۆناغەکانی خوێندنم بە شێوەیەکی سەرکەوتوو زۆر زۆر بە سەرکەوتوویی بەڕێ کرد هەر بۆیە لە ئێرەوانێ من سوپاسی هەموو مامۆستاکانم ئەکەم لە قۆناغی سەرەتاییەوە هەتا ئەو ڕۆژەی بووم بە مامۆستا. ئەوان منیان گەیاند بەم ڕۆژە. باشە مامۆستا چنور بێگومان ئیرادەیەکی زۆر زۆر بەهێزت هەبووە پێمان خۆشە خۆت بەڵام باسی ئەو بەربەستانەمان بۆ بکەی کە لە ڕێگەی گەیشتن بە خەونەکەت هاتە بەردەمت بەڵام تۆ چۆکت بۆ دانەدا. وەک سەرەتا باسم کرد من قوتابیەکی زۆر زیرەک بووم لە مەکتەب بەڵام بەداخەوە لەبەرئەوەی تەندروستیم بەرەو خراپی ئەڕۆشت چونکە زۆر لەسەر عەربانە دانیشتبووم لە تەمەنێکی مناڵیەوانێ ئیتر فەقەرات و شتم خوار ئەبوو بۆیە نەمتوانی ئەو دەرەجە دڵخوازەی خۆم بێنم لە دوانزەی ئامادەییە کە بگەمە ئەو شتەی کە خۆم حەزم پێیەتی بەس بەهەر حاڵ بە خۆشحاڵیەوە کە ئێستاش مامۆستام پیشەیەکی زۆر گرنگ و خۆشەویستە لەلام ئاستەنگیمان زۆرە ئێمەی کەسانی خاوەن پێداویستی تایبەت ڕووبەڕووی زۆر کێشە ئەبینەوە لەناو قوتابخانەکانا لە هەر شوێنێکی دایرەکانا کە بۆ نمونە تەلەبەیەک خاوەن پێداویستی تایبەت بێ زۆر جار لەلایەن مدیرەوە یاخود لەلایەن مامۆستاوە ڕەفز ئەکرێ بۆیە ئەوانە ئەبێ بە کێشە بۆمان بەس من بە خۆشحاڵیەوانێ لە هیچ قۆناغێکی خوێندنا لەلایەن نە قوتابخانەوە نە لەلایەن بەڕێوبەرەوە لەلای هیچ مامۆستایەکەوانێ هیچ ئازارێک نەدراوم تەنانەت بە قسەیەکیش زۆر زۆر بە خۆشەویستیەوە قبوڵیان کردووم منیش لە پای ئەوەی کە ئەوان باش بوون بۆم هەوڵمایە زیرەک بم بۆی ئەو عەربانەکەم و ئەو هاوکاری ئەوان داپۆشمەوانێ کە بە زیرەکی پاداشتیان بەمەوانە. بەڵێ مامۆستا سنوور لەگەڵ ئەوەی کە زۆر زیرەک بووی لە قوتابخانەیە و هەموو ساڵەکان قۆناغەکانی خوێندن زۆر بە باشی بڕیوە بەڵام هەر لە قۆناغی خوێندنا زیاد لە 20 نەشتەرگەریت بۆ کراوە ئەگەر باسێکی ئەو حاڵەتانەمان بۆ بکەیت. بەڵێ هەر لە سەرەتا کە باسم کرد من لە مناڵیەوە لەسەر عەربانە دانیشتووم بە پێی مروری زەمەن تووشی کێشەی تەندروستیە بی چونکە زۆر دابنیشتی لەسەر عەربانە لە کاتی گەشەما بوو فەقەراتم خوارە بوو کاری کرد بۆ سەر گەدە و گورچیلە و هەناسەم و ئەوانە بۆیە هەتاوەکو ئێستا 24 نەشتەرگەریم کردووە هەنێ لەوانە بۆ چاکبوونەوەی قاچم بووە کە من ئەمەلێکی زۆرم هەبوو بەڵام بەداخەوانەیە هاتمەوە لە کوردستانە و هیوایم لێ تێکدرا نەمتوانی بەوە بگەم. بەڵێ. پێمان ئەڵێی چۆن بوو بڕیارت دا ئەم ڕۆژانەی کە تێت پەڕاندووە تۆ بیکەی بە ناوەڕۆکی کتێبێک کە لەسەر ژیانی خۆت بینووسی؟ ئەوەی زۆر هاندەرم بوو لە ئێستایا زۆر جار مناڵی خاوەن پێداویستی تایبەت لەلایەن قوتابخانەکانەوە ڕەفز ئەکرێن وەرناگیرێن ئەوە زۆر خەفەتێکی گەورە بوو لەلای من حەز ناکەم هیچ قوتابیەک لەلایەن قوتابخانەکانەوە ڕەفز بکرێت. عەفو. بۆیە هەستام بە نووسینەوەی ئەم کتێبە. باسی ئەو مناڵی خۆم کرد کە بە چ قۆناغێکا تێپەڕیوم. دوایەوە باسی مەرحەلەکانی خوێندنم کرد کە من لەلایەن بەڕێوەبەر و قوتابخانە و هاوڕێکانمەوە کە خاوەن پێداویستی تایبەتیش بوون چەند هاوکاری کراوم بۆ ئەوەی ڕێنیشاندەر و بەرچاوڕوونکردنەوەیەک بێ بۆ مامۆستایان و بەڕێوەبەری قوتابخانەکان کە قوتابیەکی خاوەن پێداویستی تایبەت دەچێتە لایەن بە شێوەیەکی قورس ئەیبینن یەعنی ناتوانن هاوکاری بن دەستی بگرن بۆی ئەویش وەکو قوتابیەکی ئاسایی لەناو قوتابخانەکە بخوێنێ بۆیە حەزم کرد ئەو کتێبە دەربکەم ئەوان بەرچاویان بکەوێ و بیخوێننەوانێ کە تەلەبەیەکە بۆ ئێستا بۆ مامۆستا و خاوەن پێداویستی تایبەت بووە و باسی کێشەکانی خاوەن پێداویستی تایبەتم کردووە هەر لە کتێبەکەما کە ئێمە چەنەها تووشی کێشە ئەبینەوە لە ژیانی ڕۆژانەمانا لە پەروەردەوە، لە تەندروستیەوە، لە بازاڕەوە، لە شوێنە گشتیەکانەوانە، باسی ئەوانەم کردووە لە ناو کتێبەکەیا، ئەوانە هاندەرم بوون بۆ ئەوەی بتوانم ئەو کتێبە دروست بکەم و بینووسم. بە گشتی ئەوەی پێت گەیشتەوە دوای نووسینی کتێبەکە و دوای ئەوەی کە کتێبەکە گەیشتە دەست خوێنەران، چیت پێ گەیشتەوە؟ زۆر زۆر خۆشحاڵم، کۆمێنتی زۆر زۆر جوانم بۆ یەت، زۆربەی خوێنەرەکانم یانی لەوانەیە هیچ کەسێکی تیا نەبێ ڕەخنەی لە کتێبەکە هەبووبێ زۆر بە خۆشحاڵیەوە قبوڵیان کردووە و بگرە لەلایەن هاوڕێمەوانە پەیوەندیم پێکراوە کە پێشتر چۆتە ناو باخەوانە لە ناو باخا تەقەی خۆشی کردووە بۆ خۆشی دەربڕینی دڵی خۆی بەڵام ڤۆیسی بۆ ناردوم پێی وتم ئیتر بە ژیانم دەست بۆ چەک نابەم و تەقەی خۆشی ناکەم باشە ئەوە بۆ من ئەوەی کە پێی خۆشترین شت بوو. ئەوەی کە پێی ئەوترێت تەقەی خۆشی بەڵام کە تەقەی تەقەی بە بەناو خۆشیە بەڵام تەقەی ناخۆشیە ئەم ڕووداوانەی لێکەوتۆتەوە و چەندین حاڵەتی وا لەو شێوەیە هەبووە چی بۆ کەسان ئاڵیت؟ من هەر لە کتێبەکە داوام لەو کەسانە کردووە بە هیچ جۆرێک دەست بۆ چەک و تەقەمەنی نەبەن بە تایبەتی لە کاتی خۆشیەکانا پەنا نەبەن بۆ ئەوەی بەکارهێنانی چەک چونکە خۆشی دڵ لە ڕێگەی چەکەوە دەرنابڕێ بەداخەوە لەم ڕۆژانەشا کە لە بۆنەیەکا بوو دووبارە تەقەی خۆشی کرایەوانێ لە شاری هەڵەبجە بوو کە زۆر زۆر بێتاقەتی کردم هەتا من پۆستیشم لەسەر کرد لە ناو فەیسبوک خۆمەوانێ هیوادارم ئەو کەسە بەرپرسە بیبینێت. هیوادارم کتێبەکەی من بخوێنێتەوانێ و جارێکی تر دەست نەبا بۆ چەک و نەک تەقەی خۆشی هەر لەناو ماڵەکانیشا چەک و تەقەمەنی بەکار نەیەنێ چونکە زۆر جار مناڵی تیایە لەناو خێزانێکا کە من چیرۆکی ئەوانەشم لایە کە مناڵ دەستی گەشتووە بە چەک ئێستا وەکو من لەسەر عەربانەیە کە بەکاری هێناوە بە شێوەیەکی خەڵەت. بەداخەوە مامۆستا چنور خوێندکارت هەیە کە لانی لە بارودۆخێکی باشا نەبێت جەستەیی دەروونی جەنابت بتوانیت لەگەڵی پەیوەندییەک دروست بکەیت کە وای لێ بکەیت ئەو بە پێچەوانەی ئەوەی کە هەتاکو ئەو کاتەوە بووە کە لەگەڵ بەڕێزت قسەی بۆ بکەیت ژیانت گۆڕی بێت بڵێت قسەکانی تۆ هاندەرم بووە بۆی کە بە شێوازێکی تر بۆ ژیان بڕوانم؟ بێگومان خوێندکارم هەیە خاوەن پێداویستی تایبەت بووە و خوێندکاریشم هەیە تەندروست باش بووە کە تووشی کێشە بۆتەوە بۆ نموونە باوکی کۆچی دوایی کردووە بڕیاری خۆکوشتنی یاوە کە دانیشتم قسەم بۆ کردووە لەگەڵ باسی ژیانی خۆم و بەسەرهاتەکانی خۆم بۆ کردووە پەشیمان بۆتەوە لەو هەڵەی کە بڕیاری لێیا بوو و ئێستاش لەناو قوتابخانەیە خوێندکاری خاوەن پێداویستی تایبەتمان هەیە و بە خۆشحاڵیەوە من هاوکاریان ئەبم. ئیشەڵا هەر هاوکار بی مامۆستا جەنابت. چنور لە کتێبەکەم کە کردەوە تێکستێک هاتە بەرچاوم مرۆڤە باشەکان ئەچنە بەهەشتەوە بەڵام بەهەشت ئەو شوێنەیە کە مرۆڤ باشەکانی لێیە مەبەست لەم تێکستە بەڕێزت چییە؟ زۆر جار تۆ چیتە شوێنێکەوانە مرۆڤەکان واو لێکەن لەو شوێنە بێزارە بیت یعنی حەز بەو شوێنە ناکەی بەجێ هێڵی بەداخەوە من لە ژیانی مامۆسایەتیما پێش سەرەتا لە ئەڵڵایی دامەزرام لەگەڵەوەی کە من لەسەر عەربانە بووم ڕەچاوی تەندروستی من نەکرابوو لە دەرەوەی شار دەواممە کرد دوانزە ساڵ لەوێ بووم بەڵام مدیرەکانیان بەڕێوبەری ئەو قوتابخانەیە زۆر ڕێک و پێک و هاوکارم بوون ئەهاتم لە سلێمانی بە شەوانەکانم تەواوە کرد هاتوچۆی ئەڵایم ناکرد هەتا لە ئاخیر جارا کە بوو بە دوانزە ساڵ ئیتر مافی خۆم بوو بڵێین بگوێزرێمەوە قوتابخانەیەکی گونجاو نزیکی ماڵی خۆم نزیک نزیکیش نەبێت تەنانەت هاتوچۆم لەناو قوتابخانەکەیا گونجاو بێت بۆیە داوام لە بەڕێوبەری پەروەردە کرد لەناو پەروەردەی سلێمانیە لە بەڕێز وەزیری پەروەردە کە قوتابخانەی گونجاو بدۆزنەوە کە لەگەڵ هاتوچۆی من و وا من مامۆستای وانەی کۆمپیوتەرم هۆڵی کۆمپیوتەرەکە لە خوارەوە بێت بتوانم بڵێم بچمە ناو هۆڵەوانێ و قوتابیەکان بێن بۆ لام بەداخەوە هاوکار نابوون زۆر جار خۆشم قوتابخانەم دروستە ئەدۆزیەوانێ لە لایەن پەروەردەوە هاوکارم ناکرا 18 مەکتەبم کرد هەتاوەکو مەکتەبێکی گونجاو بدۆزمەوانێ خۆی لە ئەمە لە کاتێک ئەمە ئیشی پەروەردەیە کە من بنێرێ بۆ قوتابخانەیەکی گونجاو چونکە ئەوان ئەزانن ئەو قوتابخانەیە بیناکەی چۆنە من مامۆستام نەچوومەتە ناو هەموو بیناکانەوە بزانم گونجاوە یان نا ئیتر لە دوای 18 قوتابخانەکە گەڕام بێ هیوا بووم لەوەی هیچ قوتابخانەیەک بدۆزمەوانێ ڕۆژێکیان تەلەفۆنم کرد بۆ بەڕێوبەری قوتابخانەی کاشما زۆر بە خۆشحاڵیەوە جوابی پەیوەندیەکەی یامەوانێ و وتی وەرە بۆ قوتابخانە بیبینە بزانە چۆنە کە ڕۆشتم هەڵسوکەوتی مامۆستاکان و بەڕێوبەرەکەم بینی وەکو لە نووسینەکەما هەیە ئەو شوێنە بەهەشتە کە مرۆڤی باشی لێیە بۆیە من کە چوومە قوتابخانەیە زۆر پێشوازیەکی جوانم لێکرا هەرچەنە قادرمەیەکی زۆر زۆر هەبوو تەنانەت بەردەمی ژووری کۆمپیوتەر من ئێشتا نەگواست بڵێن نەقڵم بۆ نەکرابوو بچمەوە قوتابخانەیە بەڕێوبەرەکە وتی ئەگەر ئێوە من ئێمە قبوڵ ئەکەن ئێمە بۆ چاکەین منیش وتم باشە ڕۆژێکیان ئەو ڕۆژەی من چووم پێنجشەممە بوو بۆ ڕۆژی هەینی ڤیدۆی بۆ ناردم کە هەموو ڕەمپای کردبوو بۆ هەموو قادرمەکان. تەنها لە 24 کاتژمێرا هەموو ئاسانکاریەکی بۆ کردی و هەموو ئەو ئاستەنگ و بەربەستانەی لابردووە کە بۆ تۆ نەگونجاوە. بەڵێ هەڵسا بە دروستکردنی پێنج ڕەمپا لەناو قوتابخانەکە بۆی هاتوچۆی من گونجاو بێت. ئەو کاتە منیش زۆر دڵخۆش بووم قوتابخانەکەم قبوڵ کرد و نەقڵم کردە قوتابخانەی کاشما. ئێستاش هەر لەوێ ماویت؟ بەڵێ ئێستاش لەوێم. واتە مامۆستا چنور ئەگەر ئێمە ئێستا مامۆستا یان هەندێک جار خوێندکار هەبێت کە خاوەن پێداویستی تایبەت بێت لە کەرتی پەروەردە لە دروستکردنی بیناکان ئەمەنەی کە جەنابت بە حوکمی ئەوەی کە ناچار بووی خوێندنگە زۆر تاقی بکەیتەوە قوتابخانە زۆر تاقی بکەیتەوە ئەوەنەی کە بینیبێتت تا چەند بەڕاستی ڕەچاوی بارودۆخی هەموو خوێندکاران یان هەموو مامۆستایان کراوە؟ یان ئەمە بەس تەنیا کەوتۆتەوە سەر ئەوەی کە تا چەند ئەو بەڕێوبەرە بەڵێن لایەنە ئینسانیەکەی لێک باتەوە؟ ئەوەی ڕاستی بێ من کەسێکی تەماحکارم یانی لە ڕووی شتی باشەوانە بەس ئەوەی ئەیبینم لە ناو پەروەردەیا هیچ ئاسانکاریەک بۆ کەسی خاوەن پێداویستی تایبەت نەکراوە لە ڕووی بیناوە. جاری وا هەیە من ئەچمە پەروەردەی سلێمانی پێویستم بەوەیە بەرپرسێکی ناو پەروەردە ببینم ئەبێ لە حەوشەی پەروەردەیا بوەستم ئەو کەسەی کە لەگەڵمایە شتەکانم بۆ بەرێتە سەرەوە ئیشەکانم بۆ بکا یان داوا لە هاوڕێیەکم بکەم لەناو پەروەردەی سلێمانیا دەست بکا بە ئیشەکانی من کە ئەمە کێشەیەکی زۆر گەورەوە بۆ دروست ئەکا مەرج نییە هەموو کاتێ کەسێک لەگەڵ تۆیا بتوانێ بێتە ئەو دایرەیەوانە جاری وایە تۆ حەزەکەی خۆ بە تەنیا بڕۆیتە ئەو شوێنە ئیشی خۆ بکەی بۆیە ناچارەبی یەکێک بەری لەگەڵ خۆتا ئیشێ بۆ بکا ئەمە لە ڕووی لەناو پەروەردەیا لەناو قوتابخانەکانیشا هەتا ئێستا من نەمبینیوە کارئاسانی بۆ خاوەن پێداویستی تایبەت کرابێت لە هیچ ڕوویەکەوانە لە بینا هەتا لە دروستکردنی بیناکەوە هەتاوەکو دەستشۆر دەستشۆر نییە کە توانی بە عەربانۆ بچیت ئەگەر دەستێ پیس بێ یان شتێک بێ بیشۆی لەناو قوتابخانەکانە بەداخەوە ئەو شتانە هیچ نەکراوە. بەڵێ مامۆستا ئەمە وەکو بەڕێوبەرێتی پەروەردە ئەمە وەکو قوتابخانەکان بەڵام چی وەکو بەڕێوبەرێتیەکانی دیکە ئایا ئاسانکاری کراوە بۆ بەڕێزتان لە هیچ بەڕێوبەرێتێکا نمونەیەکی باشت لایە یان لەسەر شەقام و شوێنە گشتیەکان ئایا تا چەند ئاسانکاری کراوە بۆ بەڕێزتان کە خاوەن پێداویستی تایبەتن و پێویستیان بە ئاسانکاری هەیە بۆ ڕۆشتنتان؟ ناڵێم زۆر هەر نەکراوە نەکراوە بەس بە شێوەیەکی زۆر کەم کراوە لەناو تەندروستیا تەنانەت کە ئەچی بۆ لای دکتۆرێ زۆر جار دکتۆرەکە لە قاتی سەرەوەیە یان مەسعەدەکەی ئیش ناکا یان قادرمەیەکی زۆر زۆری هەیە ڕەچای ئەو شتانە نەکراوە یان مەسعەدەکەی بە شێوەیەک دانراوە کە سەرەکەوی ئەبێ بە قادرمەیا بڕۆی ئینجا بگەیتە مەسعەدەکە ئەمانە هەمووی کێشە بۆ ئێمە دروست ئەکا بۆ نمونە ئەگەر بتەوێ بچیتە ناو بازاڕەوانە لەناو بازاڕا هیچ شتێک نییە کار ئاسانی بێت ئیلا ئەبێ یەکێکت لەگەڵا بێ ئەگەر دوو ڕەمپاش دروست کرابێ لە سەری سێیەما بێ بچیتە سەر قادرمەیەک هەر بێ یەکێک یارمەتیو بە بۆ یانی ناتوانی بە وەکو کەسێکی ئاسایی بە تەنیا بڕۆیتە دەرەوانە ئیلا بێ یەکێکت لەگەڵا بێت. بەڵێ بەڵام مامۆستا سنوور بە هەموو ئەم ئاستەنگ و بە هەمووی ئەم قورسی ژیانەوە ناوەستێت، بڕیاری ئەوە ئایات کە لەگەڵ ئەوەی ئەبێتە مامۆستا مۆڵەتی شۆفێریش دەربکات و بڕیاری ئەوە ئایا فێری مەلەوانی بێت ئەگەر باسێکی ئەم شتانەمان بۆ بکەی. ئێمەش کە خاوەن پێداویستی تایبەتین وەکو هەموو مرۆڤێکی ئاسایی حەزمان هەیە خولیامان هەیە ئەمانەیە بەو شتە بگەین کە مرۆڤێکی تەندروست باش هەیەتی بۆیە منیش حەزم کرد کە مۆڵەتی شۆفێریم هەبێت چووم بۆ نووسینگەیەک دەرزە پراکتیکیەکانم کرد و عەمەلیەکەم مابوو مامۆستایەکی هاوڕێم کە ئەویش هەر لەسەر عەربانەیە سیارەکەی یامێ کە دەرزی عەمەلیم پێکرد گەشتمە مەرحەلەی ئەوەی کە ئیتر بڵین کە مروریەت ئیجازەکە وەرەگری لەو کاتیا مامۆستاکەی هاوڕێم نەیتوانی بێت لەگەڵما بڵێن سیارەکەم هەبێ لەو شوێنەشا من کێشەم بۆ دروست بوو کە ئێستاش لەناو بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانیا لەناو نووسینگەکانە هیچ سەیارەیەک تایبەت نەکراوە بۆ کەسی کورتە باڵا بۆ کەسی وەکو ئێمە کە ئێمە قاچمان ئیش ناکا پێویستە ئیستۆپ و بەنزین بکرێ بە دەست بهێنرێ بۆ سەرەوانە هیچ سەیارەیەکی ئاوا تایبەت نییە لە ناو کوردستانا کە سەیارەی مامۆستاکە تایبەت بوو بۆ بەڵێ ئەو خۆی تایبەتی کرد بوو لەبەرەوی قاچی لە دەستەوە ئەویش بۆیە بیرم کردەوانێ ڕۆشتم لە لای هاوڕێیەکم فیتەرە پێم و دوو شیشی بۆ دروست کردم شیشێکمان بەس لە بەنزینی سەیارەی نووسینگەکە لەگەڵ ئیستۆپەکەی هەردووکی ئیمتحانی عەمەلیم پێ کرد و بووم بە خاوەنی مۆڵەتی شۆفێریەکە. هەر یەکەم جاریش دەرچوویت؟ نا لە دووەم جارا دەرچووم. زۆر باشی خوا سەرکەوتوو ئێستا مۆڵەتی شۆفێری خۆتت هەیە؟ بەڵێ هەمە. باشە سەبارەت بە مەلەوانیەکە؟ وەکو باسم کرد من ڕۆشتم بۆ دەرەوەی وڵات بۆی کە عەمەلیاتی قاچم بکەم ئەمەلێکم هەبوو کە بتوانم هیچ نەبێ بە دارشەق بڕۆم ڕۆشتم بۆ وڵاتی سین لەوێ زەرعی دڕکەپە تکم کرد لەوێ زۆر باش بووم 27 ساڵ بوو قاچم نەجوڵا بوو دوای سێ ڕۆژ قاچم کەوتەوە جوڵە زۆر زۆر دڵخۆش بووم یعنی کەس تەسەوەری بە ئەو خۆشی من ناکرد بەداخەوە کە گەڕامەوانێ لە کوردستان وتیان ئەبێ تا بڵێن لە سین پێیان وتم تا ساڵێک ئەبێ عیلاج تەبعی بکەیت و لایەنی دەروونیشی زۆر باش بێت من هاتمەوە لە سەنتەرێک یەک مانگ لە ماڵەوە ڕیازم کرد هیچ کێشەم نەبوو دوایی پێویستم بە سەنتەرێک بوو کە ڕاگرێکیان هەبێ بە پێوە بۆستم چوومەوە سەنتەرە قاچیان شکانم ئیتر کە قاچم شکا تووشی نەشتەرگەری بوومەوانێ مەرجی سەرکەوتنی ئەو نەشتەرگەریەش کە لە سین من کردم دوو هۆکار بوو یەکەمیان ئیلاستۆبێیەکی بەردەوام بۆ ماوەی ساڵێک دووەمیشیان دەروونیەن مورتاح بم من بەداخەوانێ نەتوانیم ڕیازە بکەم نەتوانیم لایەنی دەروونیشم باش بێت تووشی نەشتەرگەری قاچم بوومەوە دیسان قاچم شکا دوو مانگ سێ مانگی پێچوو تا قاچم چاک بوو بۆ ئیتر بڕیارم نەیا بچمەوە سەنتەرەکان چونکە زۆر جار بە زەبر ئیشەکان یانی وازانن ئەگەر هێز بەکار بێنن ئەو کەسە هەڵەسێتەوە سەر پێیانی زۆر قاچیان عەزێت دام بۆیە بڕیارم ما بچم لە مەسبەح مەلە بکەم. وەکو لە کتێبەکەیا نووسیومە ئاو زۆر نەرمونیانە من لەناو مەسبەحا ئەتوانم بە پێوە بوەستم زۆر دڵخۆشم بەوە بۆیە مەلەوانیم هەڵبژارد ئێستاش بەردەوامم زۆر جار ئەڕۆم لە باتی بچمە سەنتەرەکان عیلاج تەبیعی بکەم ئەچم بۆ مەلەوانی. ئێستا مەلەوانێکی باشیت بەڕێزت؟ تا ڕادەیەک باشم. ئای ئافەرینت لێ بێ. جا مامۆستا چنور کە ماشەڵڵا جەنابت ئەوەندە بەردەوامیت بە هیواوە بە چالاکیەوە پڕ بەرهەم لە ژیانا ئایا پڕۆژەی تر بەدەستەوە هەیە یان خەونێکی ترت هەیە بتەوێت دوای بکەوی بەدی بهێنی؟ خەونی ترم ئەوەیە بڕۆمەوە زانکۆ حەزەکەم درێژە بە خوێندن بەم زیاتر بخوێنم بەردەوام بم لە نووسین بە تایبەتی لە بواری خاوەن پێداویستی تایبەتە خەونم زۆرە خەونێک ترم ئەوەیە سەفەری دەرەوەی وڵات بکەم بۆ ئەوەی عیلاجی قاچم بکەم. ئیشەڵا کە نەتیجەشی ئەبێ. ئایا بەتەما هەیت هەر لەبارەی تەقەی خۆشیەوە یان کۆمەڵێک با بڵێین ڕێگەی هەڵە هەیە لە ژیانی ئێمەیا لە کۆمەڵگەی ئێمەیا لانەیە پێویستی بەوە بێ هەوڵێکی زیاتری بۆ بێ بۆ ڕاستکردنەوەی ئەم هەڵانە هیچ هەوڵێکت هەیە پڕۆژێکت هەیە بۆی کە لە دروستکردنی ئەم ڕۆشنبیر و هۆشیارەیا بەردەوام بیت؟ من حەزەکەم کە قوتابخانە کرایەوانێ بە هەموو قوتابخانەکانا بگەڕێم ئەم کتێبەی من بڵاو بێتەوانێ بە ناو هەموو خوێندکارانە چونکە خوێندکار ئامرازێکە کە کتێبەکە ئەگەیەنێ بە ماڵەوە ئەو ڕووداوانە بۆ ماڵەوە باسەکە لەوانەیە ئەندامێک لەو خێزانە هەبێت حەز بە بەکارهێنانی چەک بکە حەز بە کردنی تەقەی خۆشی بکە ئەتوانێ سوود لەو کتێبە ببینێ داواکارم لە ڕێگەی پەروەردەوانێ هاوکاری بکرێم بۆی بتوانم ئەو کتێبە بگەیەنمە دەستی هەموو تاکێکی کورد بۆی بتوانن کە سوودی لێ ببینن ئیتر چەک بەکار نەیەنن تەنها لە پارێزگاری وڵاتان نەبێت. بەڵێ بێگومان من هەر خەریکم بە کتێبەکەی ئەگەڕێم و هەندێک لە تێکستەکان وای لێکردووم بەڕاستی ئەم کتێبە کاتێکی بۆ دیاری کەم و بیخوێنمەوە لە لە لاپەڕەیەکە نووسراوە چەند بە ئازار بووم من چاوەڕێی مردن بووم ئەمویست بە خێزانەکەم بڵێم کە ئیتر ناتوانم بژیم بەڵام چی وای لێ کردیت کە ئەمە لەبیر خۆت بەریتەوە؟ کاتێک نەشتەرگەریەکی بە ئازاری زۆرا تێ ئەپەڕیت هەنێ جار ئەو ئازارانە واو لێ ئەکەن کە ئیتر دەستبەرداری ژیان بیت بەڵام من هیوایەکم هەیە یعنی ڕۆژێکم مابێ لە ژیانە جارێکی تر بە پێوە بوەستم. ئیشەڵڵا کە دێتە دی. کەس هەیە حەزکەی لە بەرنامەکەی ئێمە سپاسی کەی چون لە کتێبەکەشتا کەسانێک هەن کە سپاسی تایبەتت کردوون ئەوەی کە حەز بکەی لێرەوە پێی بڵێی دەستخۆشی لێ بکەی و هەروەها لانەیە کەسانێک هەبن لە بارودۆخێکی دژواری جەستەییا بن تازە ڕووبەڕووی ئەو بارودۆخە بووبێتنەوە پێویستیان بەوە هەیە کەسێک لە پەنایانە بوەستێت پاڵپشتیان بکا تا چەند جەنابت بوونی ئەو کەسە یان ئەو کەسانە بە گرینگ ئەزانیت؟ من سپاسی هەموو کەسێک ئەکەم کە ئازارێکی هەیە و گوێ بە ئازارەکەی نایات بەرەنگاری هەموو ناخۆشیەکانێ بێتەوە لە ژیانە و داواکارم لە بەڵێ ئێمە جەنابتمان کردە گریان هەرچەند ئیشەڵڵا ئەمە فرمێسکی خۆشی بێت هەمیسان بەردەوام میواندارەتی بەڕێزت بکەین بۆ سەرکەوتنەکانی دیکەت. زۆر سپاس ببورە بەڵا پرسیارەکان بیرچووتەوە. یەکێک ئەوە بوو کە وتم ئەگەر ئەتەوێت دەستخۆشی لە کەسێ بکەیت لە کتێبەکە دەستخۆشیت کردووە بەرنامەکەی ئێمەش با مەجالێک بێت و ئەوەی کە بوونی کەسێک لەو چەشنە لە پەنای کەسێک کە ئاوا لەوانەیە بۆ هەستانەوەی دووبارە پێویستی بە کەسێ بێت جەنابت گرنگیەکەی چۆن وەسفەکەی؟ من سپاسی هەموو هاوڕێکانم ئەکەم مامۆستاکانی هاوڕێم و هاوڕێکانی دەرەوەی قوتابخانەم کە هاندەرم بوون بۆ دروستکردنی ئەم کتێبە کە زۆر زۆر هانیان ئەیام زۆر جار کە من پۆستێکمە کرد لە تۆڕە کۆمەلایەتیەکانا یەکسەر پێیان ئەوتم تۆ بۆ نانوسی بۆ دەست ناکەی بە نوسین کتێبەکە و دەڵنیاتەوانەی تمیش بۆیە کەوتەر قەڵەمت ماشەڵڵا بەهێزە لە نوسینا. بەڵێ زۆر جار شت ئەنوسم بۆیە حەزم کرد یانی ئەوان هاندەرم بوون من لێرەوە سپاسیان ئەکەم و سپاسی خێزانەکەم ئەکەم هەموان هاوکارم بوون و سپاسی کاک بەختیار عەلی ئەکەم کە توانی دیزاینی ناو کتێبەکە و بەرگی کتێبەکەم بۆ بکات ئەوانە جێگەی دەستخۆشین بۆ هەر هەموان و داواکارم لە هەچ کەسێک کە ئەبێ بە خاوەن پێداویستی تایبەت نەک خاوەن پێداویستی تابەت هەر کێشەیەکی هەبێ لە ژیانی ڕۆژانەیە زۆر جار تووشی کێشەیەکە بیت یعنی هەموو شتێکت لەبەر چاوەکەوێ هەوڵی خۆکوشتنەیت با لەو شتانە دوور بن خۆشی ببینێ لەو شتەی کە هەیەتی ئێستا من لەسەر عەربانە دانیشتووم مامۆستام وانە ئەڵێمەوانێ هەیە بە پێوە وانە ئەڵێتەوانێ بەڵام من پیشەکەم پێویستی بە قاچ نییە من بە کۆمپیوتەر دەرسی بابەتی کۆمپیوتەر ئەڵێمەوانێ. ئەو مامۆستای بە پێوە وانە ئەڵێتەوە من بە دانیشتنەوە ئەڵێم وانە. بۆ پۆلی چەند جەنابت؟ پۆلی حەوت و هەشت. بەڵێ مامۆستا سنوور بەڕێزتان بەو هەموو ئاستەنگیەوە کە بۆتان دروست بووە بەڵام کۆڵتان نەیاوە هەر بەردەوامن و بەردەوامیش ئەبن لە داهاتووە و خەیاڵی ترتان هەیە کە بگەن بە ئامانجەکانتان زیاتر چی بۆ کەساناڵی کە ڕەنگە هیچ گرفتێکی تەندروستیان نەبێ بەڵام بێ هیوا دانیشتوون و هیچ ئامانجێکیان نییە؟ داواکارم لەو کەسانەی کە کێشەی تەندروستیان نییە چاوێک لە ئێمە بکەن سەیرێکی ئێمە بکەن و بە چاوی بەزەییەوە نا بە چاوی ڕێزەوە سەیری ئێمە بکەن هەوڵبەن بە ئامانج و ئاواتی خۆیان بگەن دانیشتن هیچت بۆ ناکات هەتا هەوڵ نەیی بەو شتەی کە ئەتەوێ بەدەستی بهێنیت هەر ئەو داوایەم لێیان هەیە. ئیشەڵا کە داواکەی جەنابت ئەگاتە جێی خۆی هەروەها خۆی لە ڕاستیا ئەم ڕۆژە بۆ ئەوە دەستنیشان کراوە لەمە بەدوا گرنگیەکی زیاتر بە دۆخی کارکردنی مامۆستایان لە جیهانا بدرێت بەداخەوە لای خۆمان لە ئێستا کەرتی پەروەردە کێشەی زۆرە و هەروەها مامۆستایانی ئازیز جەنابت لەم ڕۆژەیا هیوات چییە بۆ کەرتی پەروەردە و بۆ باشترکردنی ئەم کەرتە؟ داواکارم لە وەزارەتی پەروەردە زیاتر گرنگی بە لایەنی ژیانی مامۆستا بدرێت، بە قوتابخانەکان بدرێ، بە خوێندن بدرێ. بەداخەوە ماوەی چەند ساڵێکە کە خوێندن شتێکی وا گرنگی پێ نادرێ، بەتایبەتی کەرتە حکومییەکان. هیوادارم ئەو کێشانەی کە هەیە بۆمان چارەسەر بکرێ بۆی ئێمەش بتوانین ئێستا لەناو هۆڵەکانی خوێندنا بووینایە نەک لە ماڵەوە بین. بەڵێ هەمیشە سەرکەوتوو بیت مامۆستا سنوور زۆر زۆر خۆشحاڵ بووین بە هیواین بگەیت بە تەواوی ئامانجەکانت تەواوی خەونەکانت کە بە هیوا هیواداری کە لە داهاتووە کە هەنگاوی بۆ بنیت سەرکەوتوو بیت و هیوادارین کە بەرنامەی ترە لەگەڵا بکەین وەک هاوکارم سەحەر ئاماژەی پێکرد و بەردەوام باسی سەرکەوتنەکانی بەڕێزت بکەین. زۆر زۆر سپاس بۆ دەستخۆشیشت ئێوەش. لێکەین بۆ کتێبەکە. زۆر سپاس. بە هیواین کە قەڵەمەکەت نەوەستێ لە نووسین. ئیشاڵڵا زۆر سپاس. سپاس بۆ تۆ سپاس بەخێرهاتن بۆ ئەوە بەڕێزت. نەبوونت.